کۆنسێرتەکە لەلایەن بەشی کولتور و کۆمەڵاتی نوێنەرەتی حکوومەتی هەرێمی کوردستان و بە پشتیوانی کۆمەڵەی پێشمەرگە دێرینەکانی کوردستان و ڕەوەندی کوردی لە ئەمریکا بۆ گروپی موسیقای ئێرانییە پێکات بوو. من لەوە دانیە کە هونەر تاکە وەسیلەیەک ئەلکتریمان کۆ بکاتەوە. ئێمە وەکو نوێنەرەتی حکوومەتی هەرێمی کوردستان ئەم ئێوارەیە بە هاوکاری کۆمەڵی پێشمەرگە دێرینەکان ئەو کۆنسێرتەمان ڕێخست. کۆنسێرتەش بووە بوو کە دەمێکە کوردانی تاراوگە لێرە دابڕاون لە تام و چێژی هونەری کوردەواری فۆلکلۆر. ئەمە ساڵی چەند جارێک ئاوا ئەم تیپە هونەریە موزیکانە بێنین بۆ ئەوەی لە نزیکەوە ئاشنامان بکەنەوە بە گۆرانی فۆلکلۆری کوردی. بێگومان جێی دڵخۆشی هەموو لایەک دەبێت. ئەو بەڕێزانش کە هاتبوون زۆر سوپاسیان دەکەم گروپی موزیکی ڕانیە بە هاوکاری هونەرمەندانی کەرکووک و سلێمانی ئەو شەوەیان بۆ ڕازاندینەوە تاموچێژێکی تەواومان لە گۆرانیەکان و لە مۆزیکەکان وەرگرت. جێی خۆشحاڵی هەموو لایەک بوو. انشاءاللہ زوزو ئەم جۆرە کۆنسێرتانە دووبارە دەکەینەوە بۆ ئەوەی لە نزیکەوە دابڕان دروست نەبێ لە هونەر و فۆلکلۆری کوردی لەگەڵ کوردستان. پێشوازی کوردستانیان لە کۆنسێرتەکە چۆن بوو؟ تینوو بوون بەڕاستی، زۆر زۆر تینووی کۆنسێرتی ئاوان دەمێکە بۆ نمونە چەند میوزیک ژەنێک و گۆرانی بێژێکی وەکو کاکە سوارە محەممەد کە هاتوو لە نزیکەوە بینیان کە کۆنسێرتەکەیان بۆ ساز کرد. جێی دڵخۆشی هەموو لایەکیان بوو. هەروەکو گوتم ئەمەش زەرورە، زۆر زۆر زەرورە زوو بتوانین کە کۆنسێرتی ئاوایان بۆ بکەین و بۆ لێکتر نزیککردنەوەی ڕەوەندی کوردستانی و لە نزیکەوە ئاشنابینەوە بە هونەرە و فۆلکلۆرە کوردیەکە هەیە. بەشدارانی ئەو کۆنسێرتە وێڕای باش نرخاندنی ئەو جۆرە چالاکیە کولتوریانە بۆ کۆکردنەوەی کوردان لە دەوری یەکتر بەڕێوەچوونی کۆنسێرتەکەیان بەسەرکەوتوو ناوبرد. من ڕێنا زوریە، دەرچووی پێمانگای هونەرە جوانەکانی سلێمانی. ئێستا وەکو بڵین هونەرمەندێکی چکۆلە لێرە ژیانە گوزەرێنم. شەوێکی زۆر پیرۆز و جوان بوو لەلای من بەڕاستی، چکە گروپێکی وانازدار و جوان سەردانی ئێرەیان کرد. بەڕاستی کارێکی زۆر جوان و پرۆفیشنال بوو، خۆی لە گۆرانی فۆلکلۆر و کوردی گرت بوو. بەڕاستی دڵی هەموومانی هەژاند. ئەم سۆران عومەر ڕزایە لە ولایەتی ڤیرجینیا ژینگ. بەڕاستی ئەم بابەتە میوزیکانە کارێکی جوانە، زۆر یارمەتی کولتورەکەمانەیە، زۆر یارمەتی مناڵەکانمانەیە لە کولتوری کوردی تێبکەن. کارێکی جوانە، پشتیوانی لە ڕەوەندی کوردیەکە لە دەڤەری ئەمریکا بەتایبەتی لە ڤیرجینیا. من دلێری شێخ عەبدوڵڵای شەخلەتیفی دانساز لە ڤیرجینیا لە ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا. بەڕاستی هونەری کوردی و هونەر هەر بە تایبەتی پردێکی لێ تێگەیشتنە بۆ هەموو بەشەکانی نەتەوە ویان بۆ هەموو بابڵین بۆ هەموو نەتەوەکان. و ئێمە لێرە لە ڕەوەندی کوردی پردێکی پێکەوە بەستنە بە تایبەتی لەگەڵ نیشتیمانە.
لبروا هنری رسانی کردی دستیان خوش به ام تیپی که هاتبون تیپی موسیقی ایرانیه براستی شتی کی زور زور نایابو به حرمت و رکوپی کند پیشکشی رواندی کردی کرد لیره و اما زور خوشحالین و پیمان خوشه که نمونه ان زور به و هر وحا سرکوتوبن لبرنامه کانیانا و لم جور یادانه و یعن لم جور برنامانه ان زور به با رواندی کردی به تعبتی لدروی نشتیمان چون که وکووتم ابی با هیز یکی لیگن زیکرنوی روانده کشمان لیره و پیکاو بستن ما ایتو سپاستانه که محمد گرجالیا خلقی منطقه سردشتم کردستان روژالات هسته که زور خوش ما یکاو را او گروپ جوانه لکردستانی که بشه که کردستانی آزاد و هاتو بایره کلیر او پیشمرگ دیرینان همو کوبون و او کنسرت ده گیران همه دیاره لطاراوگا زور از باوشتانه ده که این رنگ او بونا خوی کردستان زور گرینگ نمی بلام اما که چند ساله لطاراوگاین براستی به هاتنی او گروپ جوانه بایره زور خوشحالین و هیوادارم سرکوتوبن چنجار و چنجاری دی کشبین اولی را او گروپو موزیک جوانان بین کنسرتی با خلکی بگیرن زور سپاس و بخیر من سرچاو من نام سلام کردیا دانشوی خلک سلیمانیم ل امریکا دا جیم هم شوهاتین بوم شو کنسرتا که گرانی بیجی نتوه کمان که که سوار محمد با دنگ خوش و زلالکی توزه ل شوکی خوش کردین و چندین گرانی رسانی کردی بو بیجاین لگل تیپ میوزیکا دست رنگی نکن و سالانی کردستان و تمنی گنجیتی من هادو یاد لم کاتیا و هیوادارم دنگی نرزه و نمونه شی زور بیه نمونه اویشو گرانی بیجا رسانکان هنر و کلتوری نتوکه من برو پیش برنو زور زور سپاسی هنکم سپاسی ورژکم شادی گرد خوام شادی گرد خوام چون نیم با جنا آی هنرمندانی تیپی موسیقا لسرتا دا لو نیگران بون که رواندی کردی امریکا پیشوازی لکنسرت که انکا. من درد دوری کسم های جنا توانا در کود له ولکه که کردن روح دلو هستش یعنی که حذکن پیک و گرانی با نشیمان و با کردو خوشویستی و کردستان و با نشیمان کن همی پیک و لدموچایی میوان کن خوند من و هیوادارین اما ترساین یکم جاروه منزانی کنسرت دانانیشن با کنسرت بلام دانیشن تاک و تایی سپاسی جمهوره کشکین سپاس با ایوش کردستان تیوی سپاس لا برګی چې یو برنامه دا خلاط او سپاسنامین و نراتی حکومت یریمی کوردستان کوملای پیشمرګ دیرینه کان به ګروپی موسیقا او چن پیشمرګی دیرینی کوردستان کرا موسیقا او بابته ک لا بونه جور بجورکان هر ملت یک دا دورې چی ګورې هيا هنرمندو موسیقا جنانی کوردیش ل کنسرت یو شو دا ل دفری واشنگتن
بوون پردێکی خۆشەویستی لە نێوان کوردانی تاراوگە و وڵاتەکەی خۆیان کوردستاندا. ڕەحیمی ڕەشیدی، کوردستان تیڤی، واشنگتۆن. هر دەردە بۆ تۆ هەر دێت خوارەوە